بەرامبەردا زۆرینەی مەکتەبی سیاسی یەکێتی کە بەخۆیان دەڵێن زۆرینە لە دوی نۆی 2016 بەیاننامەیەکیان بڵاو کردۆتەوە لە ماڵی مام جەلال کۆبوونەوە و ڕوونکردنەوەکەشیان بە ناوی زۆرینەی مەکتەبی سیاسی بڵاو کردەوە. ڕاگەنداوی ئۆرگانەکان لە پێڕەوی ناوخۆ پەسەند نەکرابێت شەرعیەتی نیە و دوو ڕوونزێگە و پرسە باز نەکراوە. ڕەزامەندی ئەنجومەنی ناوەند لەسەر ڕاگەنراوی بەشێکی مەکتەبی سیاسی و سەرکردایەتی وەرنەگیراوە. هەروەک داوای کۆبوونەوەی سەرکردایەتی یان پلنیۆم بۆ پرسەند نەکراوە. لە دوای هەولی بەرپرسیارانە و ئارامگرتن لە سەردۆخی ناویکێتی تاوەکو بەم زوانە کۆبوونەوەی سەرکردایەتی دەکرێت بۆ دۆزینەوەی چارەسەری ڕاستەقینەی کێشەکان.